On the Turkish border, up to 1,000 refugees are said to be dying every day. دوای ڕاپەڕین و بەهۆی کۆڕەوە ملیۆنییەکەوە، جارێکی تر هاوڵاتیانی کوردی باشووری کوردستان بوون بە هەواڵی گەرمی میدیا جیهانییەکان. 24 ساڵ لەمەوبەر و لە دوای تەنها 26 ڕۆژ لە دەستپێکردنی ڕاپەڕینی ساڵی 1991 ی خەڵکی باشووری کوردستان، سوپای عێراق بە پاڵپشتی چەکدارەکانی موجاهیدینی خەڵقی ئێرانی هێرشیان بۆ سەر ناوچە ئازادکراوەکان دەستپێکرد و کوردیش کۆڕەوی ملیۆنی بۆ ئێران و تورکیا ئەنجامدا. Why did he do that? He could destroy the army. We could live in peace. لە گەرمەی کۆڕەوە ملیۆنیەکەدا، گەلانی ئازادیخوازی جیهان لە مەینەتیی کورد هاوسۆز بوون، هەروەها فشارێکی زۆریان لەسەر حکومەتەکانیان دروستکردبوو کە دەبێت پشتیوانییەکی نێودەوڵەتی لە کورد بکرێت. سەدام هەستی بە مەترسی کۆڕەوەکە کردبوو، هەربۆیە بە مەبەستی دامرکاندنەوەی ڕاپەڕین و کەمکردنەوەی فشارە نێودەوڵەتیەکانی سەر عێراق، زوو بە زوو هەوڵی دا بە کۆمەڵێک بەڵێنی تەمومژاوییەوە بەری کوردستانی بۆ لای خۆی ڕاکێش بکات تا ببێتە پەیامێک بۆ جیهان کە کۆڕەو کارەسات نییە. لە کاتێکدا بەهۆی هێرشی سوپای عێراقەوە دەستکەوتی ڕاپەڕینی باشووری کوردستان خەریک بوو لەدەست دەچوو، کۆڕەوی ملیۆنی کە پشتگیری نێودەوڵەتی بەدوای خۆیدا هێنابوو، نەیهێشت دەستکەوتی ڕاپەڕین بەفیڕۆ بچێت، ئەوەش لە ڕێگەی جوڵاندنی ویژدانی کۆمەڵگەی نێودەوڵەتییەوە بوو کە ناچاری کردن پشتگیری لە کورد بکەن. کۆڕەو پەیامێک بوو بۆ جیهان کە کورد سەرما و برسێتی و ئاوارەبوونی لە مانەوەی لەژێر دەستی ڕژێمی سەدام بەلاوە پیرۆزترە، هەربۆیە چارەنووسێکی بۆ خۆی هەڵبژارد کە لەو کاتەدا هیچ کوردێک پێشبینی ڕووداوەکانی دوای کۆڕەوەکەی نەدەکرد. ئاوارەبوونی سەدان هەزار تاکی کورد جگە لە کوەیت کە ئەویش قوربانی دەستی سەدام بوو، هیچ کام لە وڵاتە عەرەبی و ئیسلامییەکانی نەهێنایە دەنگ و تەنها خۆرئاوا ئیدانەی کرد. All one can say is that what these people are suffering, the Kurds, is infinitely greater than what happened to. وێڕای ئەوەی کۆڕەو کارەسات بوو، بەڵام دەستکەوتیشی هەبوو، چونکە وای کرد کورد لە ڕێگەی بڵاوبوونەوەی گرتە ڤیدیۆیەکانی کارەساتەکەوە بە هەموو جیهان بناسرێت. هەر بەهۆی کۆڕەوەوە بڕیاری دامەزراندنی ناوچەی دژەفڕین لە هێڵی پانی 36 بەسەر ڕژێمی بەعسدا سەپێنرا و بووە زەمینەیەکی بەهێز بۆ دووبارە ئازادکردنەوەی هەرسێ پارێزگاکەی هەولێر و سلێمانی و دهۆک. کۆڕەو بووە هۆی ئەوەی کورد بۆ یەکەم جار لە مێژوویدا ببێتە خاوەن دەستکەوت و بە بەراورد بە خەباتی چەکداریی بزووتنەوەی ڕزگاریخوازانەی کورد لە هەر چوار پارچەی کوردستاندا لە هەموویان زیاتر دەستکەوتی بۆ کورد هەبووە. کاروان شێخ موحسین، ئێن ئاڕ تی.